ئەو کەیسانەی کە دێتە پێش دادگای باری کەسێتی هەمە جۆرن، هەموو کەیسەکانی لێ بەپێی یاسەکە دیاری کراوە، ڕەنگە زیاد لە 15 20 جۆرە کەیس بێتە پێش دادگاکەمان، دادگای باری کەسێتی بەپێی یاسەکە دیاری کرا چی جۆرە کەیسێکە بینیە، بە دەقیقی ناتوانم بڵێم فڵان کەیس ڕێژەکەی ئەوەنەیە، بەڵام هەموو کەیسەکان دێتە پێشمان. باشە زیاتر خۆیان لە چی ئەگرنەوە تەڵاقە یاخود کێشە و گرفتەکان چین؟ بێگومان کێشە خێزانیەکانن زۆربەی ئەو کێشانەی تریش کە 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 تۆمار کرا لامان ئەو کەیسانەن کە لە دوای جیابوونەوە کێشە خێزانەکان دێن کاتێک جیابوونەوەی نێوان ژن و مێرد ڕوئەدات کۆمەڵ کەسی تری بەدوای خۆی ئەهێنێ کەواتە بڵێن بیدایەتی کێشەکان لە کێشە خێزانەکان و دەست پێکات کە لە نێوان ژن و پیاوەکەی جیابوونەوە لێک دواتر ئەوانی تر بەدوایە دێت. تۆڕە کۆمەڵایەتیەکان تا چەند بۆتە کێشە و گرفت لە نێوان خێزانەکان؟ زۆر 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 هەندێکی پەیوەندی بەوەیەکەوە تۆڕە کۆمەڵەکان وای کردووە ئەم پیاوە یاخود ئەم ژنە چاولێکەری بکات هەندێکی وای کردووە کەوا بکات دابڕێ لە ماڵ وەکو با بڵێن گەشتۆ حاڵەتی ئیدمان بوون لەسەری ماڵی بە یەکجار پشتگوێ خستووە تۆڕە کۆمەڵایەتەکان ڕۆڵێکی زۆر خراپ ئێجگار خراپە گێڕێت لە کێشە خێزانەکانە. توندوتیژیەکان ئێستا زیاتر لەلایەن ئافرەتەوەیە یان لەلایەن پیاوەوە ئەوەی کە بەڕێزتان ئەیبینن؟ بێگومان هەردووکیان مرۆڤن لە هەردوو لایەنەوە ڕوودا بەڵام بەپێی کۆمەڵگا بێگومان لەلایەن پیاوەوە زیاترە. یان ئێستا لەلایەن پیاوانەوە زیاترە؟ هەروا بووە چونکە کۆمەڵگاکەمان کۆمەڵگایەکە بەو شێوەیەیە هەندێکی ئەگا بە دادگا هەندێکی ناکا بە دادگا لە نەتیجە هەردوو لایەن ئەکرێت توندوتیژی بەکاربێنن دژی ئەوی تر ئیتر توندوتیژیەکە جەسەدی بێ لەفزی زارەکی بێ یاخود بە هەڵسوکەوت بێت بێگومان لە هەردوو لاوە ڕووئەدا بەڵام بێگومان لەلایەن پیاوانەوە زیاترە. هەبووە داوای جیابوونەوەی کردبێ بەڵام ئێوە ڕازی نەبووبن؟ بە تەئکید بە تەئکید جاری وا پیاوەکە داوای کردووە لەم ژنە جیا بێتەوە یاخود بە عەکسەوە ژنەکەی ویستیەتی لەم پیاوە جیا بێتەوە مەحکەمە قەناعەتی بەو هۆکارە نەبوو کە ئەوان خستویانتە ڕوو مەحکەمە پێی وابوو ئەم هۆکارە هۆکارێکی ئاسایە لە نێوان هەموو کەسێکە ڕووئەدا بۆیە دادگاکە دادگە بڕیاری داوە کەسەکە ڕەت بکاتەوە.